کاتژمێر پێنجی بەربەیانی ڕۆژی دووشەمەی 16 ئۆکتۆبری ساڵی 2017 سەرەتای قۆناغێکی نوێ بوو لە مێژووی باشووری کوردستان. بە دیاریکراوی لەو کاتەدا کە هێزە عێراقیەکان لە سنووری ناحیەی تازە خورماتوو لە باشووری شاری کەرکووک پێشڕەویان دەست پێکرد. تا ئێوارەی ئەو ڕۆژە ئیدی بستێک لە خاکی پارێزگای کەرکووک نەما نەکەوتبێتە دەست سوپای عراق. هەمان ڕۆژ قەزای خورماتوو لە پارێزگای سەلاحەددین کەوتە دەست 8 شەعبی. ڕۆژێک دواتر و 7 ئۆکتۆبەر قەزاکانی شنگال و باشیک و مەخمور و تلکێف و شێخان و حەمدانی و زومار و قەحتانیە لە پارێزگای نەینەوا ببێتەقە ڕادەستی سوپای 8 شەعبی کران. هەمان ڕۆژ لە پارێزگای دیالە سوپای عراق گەڕایەوە بۆ خانەقین و جەلەولا و سەعدیە و مەندەلی و مەیدان و قۆرەت و بەدرە و جەسان. بە شێوەیەکی گشتی کورد پارێزگایەک و 16 قەزا و 44 ناحیە و سەدان گوندی لەدەستدا. سەرباریەوەش 96 پێشمەرگە شەهید بوون و 200 هەزار هاوڵاتیش ئاوارە بوون. بەو شێوەیە لە ماوەی چەند کاتژمێرێکدا باشووری کوردستان 40 هەزار کیلۆمەتر چوارگۆشە خاکی لەدەستدا کە لە ڕووبەری ئێستای خاکی هەرێمی کوردستان زیاترە. لە 16 ئۆکتۆبەردا خورماتوو زۆرترین زیانی بەرکەوت. بەم شێوەیە لە کوی 186 هەزار دانیشتووی ئەو قەزایە 126 هەزاریان ئاوارە بوون. 152 خانووی کورد تاڵان کران و تەقێندرانەوە. 12 بارەگەی حزبە کوردیەکان تاڵان کران و سوتێنران. 5 رادیۆ و 1 کەناڵی تەلەڤیزیۆن سوتێنران. 1102 خانووی کورد تاڵان کران و سوتێنران. 380 دوکان و مۆڵ تاڵان کران و سوتێنران. 19 کارگە و چێشخانە تاڵان کران و سوتێنران. تەنها لەو قەزایە 112 کەس شەهید بوون. 16 ئۆکتۆبەر و ڕۆژانی دوایی بەرەنجامی ڕێفراندۆمێکی بێبەرنامە بوو. هەر بۆیە دوای کۆنترۆڵکردنەوەی ئەو ناوچانە لەلایەن سوپای عراقەوە زۆرینەی وڵاتە گەورەکانی جیهان پاڵپشتی خۆیان بۆ یەک پادشاهی خاکی عراق دووپات کردەوە و جارێکی تر داوای دەستپێکردنەوەی گفتوگۆی نێوان هەولێر و بەغدایان کرد.